کاتتان باش، من کامەران حاجی عومەر، ئەمجارە بەدواداچوون دەکەین لەسەر ئەو کەسانەی کە پلازما بە تووشبووانی نەخۆشی کۆرۆنا دەبەخشن. ئێمە هاتووینەتە بانکی خوێن لە شاری هەولێر، ژمارەیەکی زۆر لە خوێن بەخشان دەبینین، بەشێکیان خوێن دەبەخشن، بەشێک هاتوون لە دەرەوە، لە دەرەوەی سنووری پارێزگای هەولێر هاتوون پلازما ببەخشن بە نەخۆشان و تووشبووانی کۆرۆنا. دەمانەوێت بزانین پلازما کە وەک بانگەوازێک لە وەزیری تەندروستی وەزارەتی تەندروستی دەرچووە کە ئەوانەی هەڵگری ڤایرۆسی کۆرۆنان پێویستیان بە پلازمایە، تکا لەو کەسانە دەکەن کە لە ڤایرۆسی کۆرۆنا قوتاریان بووە و چاک بوونەتەوە، تکا دەکەن پلازمایان پێ ببەخشرێت. با بزانین کاریگەری ئەو پلازمایە چییە و چۆن پلازمە لە نەخۆشەکان یاخود لەوانەی چاک بوونەتەوە وەردەگیرێ و چۆن دەگوازرێتەوە. چەندە خەڵک ئەوانەی کە چاک بوونەتەوە ئامادەسازیان هەیە لەوەی کە پلازما ببەخشن. لە دەستپێکدا ئەوەی کە سەرنجی منی ڕاکێشاوە، یەکێک لەو کەسانەی کە لە نێو ئەم بانکەدایە، بانکی خوێن، لە سلێمانییەوە هاتووە، پلازما دەبەخشێت بە کەسێک کە لە هەولێر تووشی کۆرۆنا بووە، ڕەوشی تەندروستی خراپ بووە. کاکی من ماندوو نەبی، باشیت؟ سڵاوت لێبێ. تۆ پێشتر کۆرۆنات گرتبوو؟ بەڵێ. چەند دەبێت؟ پانزەی شەش، پانزە بۆ بیستی شەش. کەوایە ماوەکی زۆرە تۆ باش بووم. باش بوویت، تەندروستیت باشە. ئێستا هاتووی پلازما ببەخشی. بەڵێ. چەند دەبێت لێرەی؟ ئەم بەیانیە هاتین، پێرە فەحسمان کرد کە دژە ڤایرۆسمان دروست کردووە، antibody، بەڵام لە سلێمانی لەخوا بەزیا بە بارودۆخەکە جێگیرە، پێویستێکی ئەوتۆ نەماوە بە پلازما، بۆیە بە پێویستمان زانی بین بۆ هەولێر. لێرە بارودۆخەکە خراپترێکە و هەموو خەڵکی هەولێر بە خوشک و برای خۆمان نەزانین، لەبەرەوە هاتین بۆ ئێرە. دەستەکانت خۆش بێ، نمونەت زۆر بێ. ئەمە یەکێک لەو هاوڵاتیانەیە کە هەست بە بەرپرسیارەتی دەکا، لە سلێمانیەوە هاتووە لێرە پلازما دەبەخشێت بە کەسێکی خەڵکی هەولێر کە ڕەوشی تەندروستی خراپە. یعنی ئەوانەی کە ڕزگار بوونە لە کۆرۆنا دەتوانن پلازما ببەن. وەزارەتی تەندروستی تکایان لێ دەکات یعنی هاوکاری ئەو کەسانە بکرێت کە ژیانیان لە مەترسیدایە. دکتۆر سڵاوت لێبێت، تۆ ئێستا ینی ئامادەکاری دەکەیت کە پلازمای لێوەگرێت، چۆن ئەمە ئەو پلازمای بۆ گرینگە؟ چییە مەسلەی پلازما؟ مەسلەی ئەو پلازمایە، ئەو کەسانە کە تووشی ڤایرۆسی کۆرۆنا دەبن دژە antibody ێک دروست دەبی لەناو ئەو پلازمایە، بۆ ئەو کەسانە گرینگە کە تووشی ئەو ڤایرۆسە دەبن. هەموو کەسێک دەتوانێت پلازما ببەخشێ؟ هەموو کەسێک ناتوانێت پلازما ببەخشێ، وەکو خوێندانی ئاسایی ئەوانیش چەند ڕێنمایەک هەیە بۆ دانی پلازما. کەوای ئێستا پلازمای ئەم بەڕێزە گونجاوە بۆ ئەوەی بدرێت بە نەخۆش. ئەوانە دوانیان هاتوون لە سلێمانی، هەردووکیان تووشی ڤایرۆسی کۆرۆنا بوون، بەس یەکیان توانی ڤایرۆس پلازما ببەخشێ، لەبەرئەوەی ئەوەی تریان antibody دروست نەبوو لە ناو پلازمایەکە، یعنی یان دەبێت کاتێکی تر بێتەوە یانیش ئەوتەیە antibody ەکە. کەوایە هەموو خوێنێک هەموو پلازمایەک ناشێ بۆی. باشە باسی ئەو جیازم بۆ بکە، ئێستاوە چی دەکە دکتۆرەوە؟ ئەو جیازە ئەو پێشتر بەس platelet مان پێوەردەگرت، بەس ئێستا لەبەرەوە پێویستی بە پلازما هەیە، پلازمایەکە ئێستا پلازماشەوە دەگرین. یەکەم شت ئەو set ێک کە دادەنرێ ئەو پلازمایەکەی وانە دکتۆر، ئەگەر زەحمەت نەبێ بەرزی کەیتەوە زیاتر بە چاوڕوونی بدرێ. ئەمە چەند دەبێت؟ چەند لترە ئەمە؟ ئەمە بە لتر نییە، بە مڵە. 600 ملی وەردەگرین. تا ئێستا 485 مل ڕۆیشتووە. 400 و ئەوە یەک کەسە؟ ئەوە یەک کەسە. یان بەڕێزەیە؟ یەک کەسە. باشە ئەمە لۆ چەند نەخۆش دەبێ ئەوەی کۆرۆنا هەیە؟ دەکرێتە سێ بەش، هەر 200 200 بۆ نەخۆشێک. 200 200؟ 200 بۆ نەخۆش. یعنی ئەمە تۆ ژیانی سێ کەس ڕزگار دەکەیت. هیوادارم. یعنی ئەمە شتێکی زۆر پیرۆزە. هەستێکی خۆشە. یعنی حتمما ئینسان هەموو کاتێک ئەو فرسەتەی بۆ دروست نابێت تۆ کەسێک لە لێواری مەرگدایە دەی ژیانی ڕزگار بکەیت. هەستێکی زۆر خۆشە. من کە بیدایەت هاتمە ژوورەوە کەسێک لە دەرەوە بوو، گەنجێ بوو، ئەپاڕایەوە بۆ پلازما بۆ دایکی. من نەمناسیەوە، قەت نەمبینیەوە، بەڵام هەستێکی زۆر خۆش بوو. وتم فەرموو لەگەڵ منا وەرە ژوورەوانێ و ئەگەر خوێنەکەم بۆی بوو بەسەر چاو. باشە دکتۆر خەڵکێک زۆر دێ بۆ پلازما یا؟ زۆرە بەڵێ باشە. باشە باشە بەڵام ئەزمەمان هەیە. ئێستا وەزیری تەندروستی بانگەوازی کردووە، وەزارەتی تەندروستی دەرێ کاکە تکایە تکایە ئەوەی ڕزگاری بووە لە کۆرۆنا با پلازما ببەخشێ. وەڵا هیوادارم ئەوانەی کە چاک بوونەوە، ئەوانەی کە بتوان دەتوانن، ئەوانەی کە ئیمکانیەتیان هەیە و دەتوانن، هیوادارم بێن لێرە پلازما، هەر کاتێکیش دێن لێرانە 24 کاتژمێر لێرانە دەتوانین پلازما وەرگرین. ئەوانەی کە هەیە نازانێ و دەزانێ ئەو set ێک کە بەکاردێ بۆ چەند کەسێک بەکاردێ، بۆ خۆی ئەوە disposable، یعنی بۆ یەک کەس بەکاردێ، یعنی ترسی گواستنەوەی ترسی گواستنەوەی نییە، ئەوە کە سەر لێ دەکرێتەوە فڕێ دەدرێ. یەکێکی تازە دادەنرێ. زۆر باشە دەست خۆش بێ ئێمە دواتر قسەی لەسەر دەکەین. لە نێو ئەم بانکەدا وەکو دەبینن ئەو شوێنە هۆڵەدا کە تەنیا ئەو کەسانە نین کە پلازما ببەخشن خەڵکێک هەیە خوێنی زۆرە دێ خوێن دەبەخشێ تۆ خوێن دەبەخشی؟ بەڵێ. خوێن دەبەخشی؟ بەڵێ. هەر خوێنت زۆرە یانیش هەر نا. کەس و کارت نەخۆشە؟ لۆ کەس و کارمە. بۆ کەس و کاری خۆتە؟ بەڵێ. تووشی ڕووداو بووە؟ نەخێر لۆ نەشتەرگەریە. نەشتەرگەریە. بەڵێ. نەشتەرگەریە تۆ دێی خوێنی دەبەخشی. بەڵێ. باشە ئەمە لە ساردکەرەوەیە ژمارەیەکی زۆر لەو کەسانەی کە خوێنیان بەخشووە لێرەیە بەڵام ئەوەی کە گرینگە لە کوردستان بە شێوەیەکی گشتی نزیکەی 10,000 کەس لە کۆرۆنا ڕزگاریان بووە نزیکەی 10,000 کەس لەوانەیە ئەگەر هەر هەمویان توانای پێدانی پلازمایان نەبێت بەڵام بەشی هەرە زۆریان دەتوانن پلازما ببەخشن خەڵکێک ڕزگار بکەن کە ئەوانەی بەتەمەنن، ئەوانەی نەخۆشی شەکرەیان هەیە، ئەوانەی پاڵەپەستۆی خوێنیان زۆرە، ئەوانەی کە بەرگری لەشیان کەمە. دکتۆر هۆشیار بەرپرسە لە بانکی خوێنی هەولێر. دکتۆر سڵاوت لێبێ. سڵاو لە ئێوەش، بەخێر بێن. وەزارەتی تەندروستی بانگەوازی کردووە، داوا لە هاوڵاتیان دەکات، دەڵێ یەکێک لە ڕێگاکانی چارەسەر بۆ ئەوانەی کە هەڵگری ڤایرۆسی کۆرۆنان ڕەوشیان خراپە پلازمایە. بەڕاست ئێمە پێویستیمان بە پلازما هەیە؟ بەڵێ خۆی دیارە لە سەرانسەری دونیا یەکێک لە هێلەکانی چارەسەری ئەم پەتە بریتیە لە پلازمای خوێن، پلازمای کەسێکی چاک بۆوە لەم پەتە 28 ڕۆژی تێپەڕ کردبێت بەسەر دەستنیشانکردنی نەخۆشیەکەوە نەک ڕۆژ طبعا. یعنی هەر کەسێک لە کۆرۆنا ڕزگاری بووە دوای 28 ڕۆژ مافی ئەوەی هەیە یعنی دەتوانێت سەردانی ئێوە بکات. ئەوجە با ڕوونتر قسە بکەین 28 ڕۆژ لەسەر ڕۆژی دەستنیشانکردنی یعنی ئەمن ئەگەر ئەوڕۆ تەشخیس کرام و دەستنیشان کرام وەکو کەیسێکی کۆرۆنا دوای 28 ڕۆژ دوای چاکبوونەوەم 28 ڕۆژی تێپەڕی دەتوانم بێم پلازمای ببەخشم. دەتوانین ببەخشین. طبعا دیارە کە شەپۆلی دووەمی کۆرۆنا بە شێوەیەکی زۆر بڵاو بوویتەوە لە هەولێر و بەشێک لەو نەخۆشانەش بە توندی تووشیان پەتا هاتوون و پێویستیان بە پلازمایە. ئەمە دەستخۆشی لە وەزارەت تەندروستی ئێستا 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 من دوێنێ لە نەخۆشخانەی ڕزگاری بووم زیاتر لە 215 220 حالەتی خەتەرمان هەبوو یعنی ڕەوشی تەندروستیان خراپ بوو ئێمە ئەو هەموو پلازمایانمان هەیە کە بتوانین یارمەتی ئەو نەخۆشانە بدەین. خۆی هەموو توشبوویەکی پلا کۆرۆنا پێویستی بە پلازما نییە بەشێک یانی حەسەب ئەو ڕێنیشاندەری ڕێکخراو خەتەر بێ. بەڵێ ئەو چەند ڕێنیشاندەرێک یانی guideline ێکی ڕێکخراوی تەندروستی جیهانی هەیە حەسەب ئەو guideline انە پلازما ئیتر داوا دەکرێت بۆ نەخۆش ئەمە تاوان بەشێکی زۆر لەو نەخۆشانە پێویستیان بە پلازما هەیە و خۆشبەختانە تا ئێستا ئێمە وەکو بانکی خوێنی هەولێر هیچ نەخۆشێک لە هەولێر لە سەنتەرەکانی چارەسەرکردنی کۆرۆنا کە پێویستی بە پلازما هەبووبێت خۆشبەختانە بۆمان دابینکردن و لە ئێستاشدا هەماهەنگیەکە چۆنە؟ ئێستا دەکرێ یانی کەسێک هەر یەکسەر بێت ئێڵێ برێ کاکە ئەوە نەخۆشێکمان هەیە پلازمامان بدێ؟ نەخێر ئەمە خۆی لیستی ناوی ئەو توشبوانەی کەەوە چاک بوونەوە لە لای ئێمە هەیە ئێمە تەلەفۆنیان بۆ دەکەین و پەیوەندیان پێوە دەکەین و داوان لێ دەکەین کە بێنە ئێرە پلازما ببەخشن جگە لەوەش کە دێتە ئێرە هەموو بەخشەرێکی پلازما چەند ئیجرائاتێکی لەگەڵ دەکرێت بزانین ئایا توانای بەخشینی پلازما هەیە یان نە. ڕێژەکە لە چەندە؟ ئەو نەخۆشانەی کە چاک بوونەتەوە چەندیان دەتوانن پلازما ببەخشن؟ ئەمە حەسەب ئەو ئیحساتەی کە هەمانە ئێمە چونکە ئەو پشکنینەی بۆ دەکەین کە ئا دژەتەنی پەیدا کردووە یان نە چونکە ئەگەر دژەتەنی پەیدا نەکردوو ئێمە لێی وەرناگرین. تا ئێستا ئەوانەی هاتوون دەتوانم بلێم سەتا پەنجای ڕەتمان کردوونەوە کە توانای بەخشینی پلازما هەموویان گونجاو نییە. دەوامتان چۆنە؟ لە سەعات چەند بۆ چەند خەڵکێک دەتوانێ بێ پلازما ببەخشێ؟ ئێمە لە هەشتی بەیانییەوە تاکو هەشتی شەو بەردەوام دوو shift. بەڵێ کارمەندی تایبەتمان هەیە بە کە ئیش لەسەر ئەو ئامێرە دەکا و پلازماکەی وەردەگرین. بۆیە هەر بەخشەرێکی پلازما کەوا نیازی سەردانی ئێمەیە لە هەر کاتێک لە هەشتی بەیانی بۆ هەشتی شەو دەتوانی سەردانمان بکات و ئێمە لێی وەردەگرین. زۆر باشە ئەمە دکتۆر هۆشیارە بەڕێوەبەری بانکی خوێنی هەولێر بوو باس لەوە دەکا هەر کەسێک کە دوای ئەوەی کە لە کۆرۆنا ڕزگاری بۆ چاک بۆتەوە دەتوانێ سەردانی بانکی خوێنی هەولێر بکات لە هەشتی بەیانی تاوەکو هەشتی شەو هیچ کەسێک سڵ نەکاتەوە لەوەی کە بیەوێت ژیانی مرۆڤێک ڕزگار بکات چونکە بەڕاستی ئەم دۆخەی کە ئێستا دروست بووە، ڕزگارکردنی ژیانی کەسێک لە مەرگ، کەسێک کە گیان لەدەست دەدات، لە خێزانی، لە کەسوکاری دوور دەکەوێتەوە، کەسێک بێ وەکو ئەم برادەرە. ڕزگاری بکە، ژیانەکەی ڕزگار بکە، دەستکەوتێکی بچوک نییە، هەموو کاتێک دووبارە نابێتەوە. ماندوو نەبن، سڵاوتان لێ بێت. پێم بڵێن ئەوە خوێن وەردەگرن ئێوە؟ بەڵێ بەڵێ ئەوانە دوو sample وەردەگرین. دوو sample، ئەمانە بۆ کێیەوە؟ ئەمانە بۆ لە ژوورەوە ژووری hematology مان هەیە. بەڵێ. باشە بۆ تاکیدکردنەوەی جۆری خوێنەکەیە. ئەوە جۆری خوێنە. بەڵێ ئەوەشیان بۆ sample ی ڤایرۆساتە. ڤایرۆساتە باشە. بەڵێ پێنج جۆری ڤایرۆسات دەکرێت لە ژوورەوە تاکید دەکەینەوە. باشە ئێستا ئەوە چەند کەس هاتووە ئێستا؟ ئەوە بەس ئەمڕۆیە؟ زیاتر هاتووە ناو سەلاجەکەی ڕانیە. کەوایە ڕێژەکە زیاترە. بەڵێ بەڵێ زیاترە. باشە ئێوە لێرە چ دەکەن بۆ خۆتان چی دەکەن لێرە؟ ئێمە لێرە سەرەتا فۆڕم پێ بووە فۆرمی خۆیان خوێن بەخش دەربوومان ئەگەر فۆرم باشە ئەو فۆرمە بێ باشە ناوی نەخۆشەکەی بڵێن ئەوە لە بۆ تەلەسیمیا حەزی کردە بدات. کەوایە ئێوە خوێن بۆ تالەسیما وەردەگرن خەڵکێک هەیە خوێنی زۆرە دەیبەخشێ خەڵکێک هەیە پلازما دەبەخشێ؟ بەڵێ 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 پلازما پلازما ئەوە لەوێ دەبەخشرێ. باشە مەبەستم یانی لەو لەو بانقی خوێنە کۆمەڵێک ئیش دەکرێ ئیش ناکرێ وانییە؟ بەڵێ ڕاستە. دەبینم ژمارەی کارمەندەکانیشتان وەک پێویستە زۆرە. بەڵێ بەڵێ. هەر ئەمڕۆ وایان بە بەردەوامی وایە. بە بەردەوامی وایە. بە بەردەوامی وایە. زۆر باشە. ئامێرەکان لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە دابین کراوە، بەشێک لە هاوڵاتیان ترسیان لەوە هەیە سەردانی بانکی خوێن بکەن. هەندێک جار ترسیان لەوە هەیە کە بێنە ئەم شوێنە تووشی کۆرۆنا ببن یان تووشی نەخۆشیەکی تر ببن. دکتۆر لەگەڵمە دکتۆر سڵاوت لێبێت ماندوو نەبی دکتۆر زۆر جار قسە لەسەر ئەوە دەکرێت خەڵکێک هەیە دەڵێ کاکە من ناچمە بانکی خوێن لەبەر ئەوەی ئامێرەکان لە کەسێک بۆ کەسێکی دیکە دەگوازرێتەوە لەوانەیە ڤایرۆسیش بگوازرێتەوە تا چەند ڕاستە قسەیە؟ هیچ شێوەیەک ڕاست نییە چونکە ئەگەر مەبەستت لەو ئامێرە بێ کە پلازمای پێوەرەگرین ئەو ئامێرە بە هیچ شێوەیەک خوێن ناچێتە ناو ئامێرەکەەوە. ئێستا مە یەک ئامێر دەبینین دوو ئامێر دوو ئامێر دوانی تریشمان هەیە لە ژوورێکی تر چوار ئامێرمان بەڵێ ئەو ئامێرە بە هیچ شێوازێک خوێن ناچێتە ناوی خوێن بەر ئامێرەکە ناکەوێت کەرەستەکانیشی دەگۆڕێت set ێکی set ێکی تایبەتە ئەگەر پێم خۆشە بچین set ەکەت پیشان با بڕۆی با دیار بێ باشە. ئەو ئامێرە لەسەر ئەم set ە ئیشە. یانی set ێکی تایبەت باش. خوێنی ئەو کەسەی کە پلازما بەخشێ ئەچێتە ناو ئەم set ەوە. لە ناو ئەم set ە ئامێرەکە جیایە ئامێرەکە تەنیایە و set ەکە گرنگە. ئەم set ە گرنگە. ئەم set ە بەکارێت بۆ یەک بەخشەر. ئەو پلازمایە بەهۆی ئەم set ەوە جیاکرێتەوە بەڵێتە ناو ئەو کیسانەوە بەو شێوەیە دەرەچێت. کە تەواو بوو ئەو set ە لە ئامێرەکە دەرەهێنری و پاشکۆکەی کە ماوەتەوە فڕێدرێ. ئێستا گەر تەماشای کەن لێرە دیارە ئێستا کەوایە ترسێک نییە نەخێر هەر کەسێک بڵێ من ترسم هەیە ئەمە بیانووە بەرکەوتنی هیچ کەسێک لە هیچ لەگەڵ کەسێکی تر لە ڕێی ئەو ئامێرەوە نییە. باشە دکتۆر کەرستەکانتان وەک پێویست هەیە بەڵام من دەمەوێت بپرسم وەرگرتنی پلازمەیەک لەسەر حکوومەت چەند دەوەستێ من جێبیستی ئەوە بوومە 400 هەزار نازانم چەند چەند. سپاس بۆ پرسیارەکەت. ئەو قسەیەمان کردووە تەنها ئامانجمان ئەوە بووە کە لەبەرەوەی تێچووی ئەو پلازمایە زۆرە لەبەرەوە نابێ بە هەدەر بدرێ. نابێ بە هەدەر. نابێ بە هەدەر بدرێ. بە چ شێوازێک؟ بە شێوازێک ئەو کەسێک یەت بۆ بەخشینی پلازما بێ شیاو بێ بۆ بەخشینی پلازمایە. تەمەن گرنگە؟ تەمەن گرنگە بێ لە 18 ساڵ و گەورەتر بێ. 18 گەورەتر. یانی هەر چەند گەورە بێ کێشەمان نییە. یانی هەر کەسێک ئەگەر تەمەنی 70 ساڵیش بێ ما بەڵێ وەرمان گرتووە وەرمان گرتووە بەڵێ پلازماکە ئیش دەکا. بەڵێ بەڵێ کێشەمان نییە لە تەمەنی گەورە. کێشەکە لێرەیە چییە؟ ئەو کەسە بێ لەوەی کە بە کەسێکی لەش ساغ و تەندروست بێ و هیچ کێشە و کێشێکی تەندروستی و نەخۆشی درێژخایەن و لەسەر دەرمان و شتانە نەبێ ئەبێ دژەتەنیشی دروست کردبێ بۆ ڤایرۆسی کۆرۆنا. بەڵێ. یانی هەموو کەسێک دژەتەن دروست ناکە. نەخێر. ئامێرەکە دەیخوێنتەوە. ئەو ئامێرە نا، ئێمە پێشەوەی donor ەکە بەخشەرەکە بخەینە سەر ئەو ئامێرە بێ پشکنینی بۆ بکەین بزانین دژەتەنی هەیە یان نییە. یەکسەر دەردەکەوێت. ئەگەر دژەتەنی هەبوو ئەنجا ئێمە وەریەگرین وەکو بەخشەری پلازما، گەر دژەتەنی نەبوو پێڵێن زۆر سوپاس ماندوو بووی بەڵام ئێمە ناتوانین پلازماکەت لێ وەرگرین لەبەر دژەتەنت نییە. لێشت وەرگری پلازماکە بدرێ بە نەخۆشەکە چەند تەکلیف دەکات لەسەر حکوومەت؟ ئەنجا بە ئەوە تەواو بکەم ئەم set ە ئەم set ە نرخی کڕینی لە کۆمپانیا 350 هزار دینارە. 350 هزار دینار بۆ وەرگرتنی یەک پلازما. ئەم دانەیە نرخی 350 هزار دینارە بەس ئەو set ە. بەس ئەمە. بەڵێ. بۆ یەک نەخۆش. شەرت نییە بۆ یەک نەخۆش بەڵام بۆ یەک بەخشەر بۆ یەک بەخشەر بەڵێ بۆ یەک بەخشەر 350 هزار دینار ئەم set ە ئەکڕرێ. بەڵێ. ئەمە بە تەنیا ئەم set ە. ئەو کەسە کە یەت پشکنینی کۆرۆنای بۆ کرێ دژەتەنی کۆرۆنا نەک دەستنیشانکردنی کۆرۆنا چونکە پشکینەکان جیاوازە دەستنیشانکردن جیاوازە پشکنینی دژەتەن جیاوازە ئەو پشکینەی بۆ کرێ پشکنینی. ڕێژەی هیمۆگڵۆبین و خڕۆکەی سپی و خەپلەی خوێن و ئەو شتانەی هەموو بۆ کرێ. گروپی خوێنی بۆ کرێ. پێنج پشکنینی ڤایرۆسات هەیە لەسەر پلازماکەی ئەکرێ دواتر ئەمان هەمووی پارەیە. بەڵێ. پارەی ئەو ئامێرانە کە کاتی خۆی کڕاوە، پارەی کارەبا، پارەی ئەو پلازمایە کەوایە تەکلیفەکە تەکلیفەکە بەسیط نییە وەکو خەڵکی. نەخێر نەخێر مووچەی ئەو کارمەندانە حساب کە لەگەڵی و دابەشی کە بەسەر ئەو ئەو پلازمایانەی کە وەرەژیرێ نزیکە بێتەوە لە 500 هەزار دینار هەر پلازمایەک کە وەرەژیرێ. 500 هەزار دیناری عێراقی. حساب کە بەس ئەمە 350 هەزارە. ئەمە لەبەرئەو ئەو قسەیە ئەکەین خەڵک یەت یەک گلەییەکە ئەڵێ بۆ لێم وەرناگرن کاکە ناتوانین لێت وەربگرین لەبەرئەوەی دژەتەنت نییە لێشت وەربگرین پلازماکەت سوودی نییە ئێمە 500 هەزار دیناری بە هەدەر ئەدەین ئەو کاتە. کەوایە هەموو کەسێک ناکرێت پلازما. بە ئەو قسەی خەڵک زۆر گلەییەکە ئەڵێ حکومەت نابێ منەت لەسەر خەڵک بکا ڕاستە حکومەت نابێ منەت لەسەر خەڵک بکا ئێمە مەبەستی ئێمە منەتکردن نییە لەسەر خەڵک مەبەستمان ئەوەیە ئەو 500 هەزارە پارەی ئەو خەڵکەیە ناکرێ ئێمە بە بەلاش بە هەدەری بدەین فڕێ بدەینە سەر زبڵەکەوە. ئەوەی دەیبینن ئەمە پلازماکەیە کە خەڵکێکی زۆر لە ئەوانەی کە هەڵگری ڤایرۆسی کۆرۆنان خەڵکێک هەیە بەردەوام پەیوەندی دەکات دەڵێ کەسێکم هەیە تووشی کۆرۆنا بووە شەکرەی هەیە یاخود فشاری خوێنی زۆرە پێویستی بە پلازما ئێستا خەڵکێکی زۆر ئەوداڵی ئەم پلازمایە یعنی وەکو دکتۆرەکان باسی لێوە دەکرد وەرگرتنی پلازما بۆ نەخۆش هاندەرێکی باش دەبێت لەوەی کە زووتر چارەسەر بێتەوە ئێستا زانست وا باس دەکات کە هەر لە دەستپێکی توشبوون بە کۆرۆنا پێویستە نەخۆش پلازما وەگرێ بۆ ئەوەی بەرگری لەشی زووتر شەڕ لەگەر کۆرۆنا بکات. کاک سامان لێرە بەرپرسە، کاک سامان ئەگەر بۆم باس بکەیت ئەمڕۆ لە هەشتەوە ئێوە دەرگاتان کردووەتەوە. بەڵێ. چەند کەس هاتووە بۆ بەخشینی بەخێر بێن. پلازما؟ ئەمە ڕۆژانە دە نەفەر لۆ 15 نەفەر خۆ- بەخشینی پلازمای دێتن. ڕۆژانە دە کەس دێ؟ بەڵێ دە لۆ پازدەی. خەڵکی کوێنە؟ هەموو هەولێرن؟ هەولێر و دەوروبەری. دەوروبەری. ئەوڕۆ خۆشبەختانە خەڵکی سلێمانیش هاتنە کە پلازمایان بەخشیە. باشە ئەمە بۆ یەکەم جارە ئەم حالەتە ڕوو بەڵێ، بدات. بەڵێ. لە شارێکەوە دێتە لە شارێک. شارێک دوای شارێک دوای بانگەوازەکەی بەڕێز وەزیری تەندروستی. زۆر باشە پێم بڵێ ئەوانەی کە دێن تەمەنیان چەندە؟ تەمەنیان لە 18 ساڵ دەست پێ دەکا تا 50 ساڵیش هاتیە. خەڵکێک هەبووە بە تەمەن بێ پلازما ببەخشێ؟ بەڵێ هاتیە و بەس ئێمە فەحسمان لێ کردی جاری وایە دەبینی چاک نەبووتە بە تەواوی. زۆر بە پەرۆشە کە بیدا حەز دەکا بیدا ئەو خێرەی بکات. باشە ئەو شوێنە مەترسیە بە ڕاست خەڵکێک بێ خوێن ببەخشێ یان پلازما ئەمە بەخشێ؟ ڕۆژانە تەعقیم دەکەین سەرسەفەکانیش دەگۆڕین خاستە ئەو پلازمایەی کە وەردەگرین ئەو set ەی disposable ە یەک جار بەکاردێ کە وەرمان گرت جیهازەکە وەک خۆی دەمینێتەوە. ئەوڕۆ چەند کەس پلازمای بەخشیوە؟ هەشت کەس هاتیە. هەشت کەس هاتووە؟ بەڵێ هەشت کەس هاتیە. باشە ئافرەتی تێدا بووە؟ بەڵێ ئافرەتی تێدایە ئێستا وا فەحس دەکرێتن. ئێستا دەتوانین بچین سەردانی کەین؟ باشە با بەیەکەوە بڕۆین. باشە کەسێک بێ پلازما ببەخشێ کاک سامان چەندی پێ دەچێت کاتەکەی چەندە؟ ئەمە جیهازێکی تریماوان هەیە کاتەکەی 35 دقیقە پێ دەچتن بە هەمووی بە هەموو شتەوە کەوایە هەر کەسێک بێ پلازما ببەخشێ بە 35 دقیقە 35 دقیقە تا 40 دقیقە حەسەب وەزن یعنی ئەو پەڕی سەعاتێ ناگەتە سەعاتێک ناگەتە تۆ بڵێ سەعاتێک یعنی بە سەعاتێک پلازماکە دەبەخشێ دەتوانێت ژیانی سێ کەسی سێ کەسی بڵێ ژیانی سێ نەخۆش. بەڵێ ئەمە دەکەنە سێ بەش. ئەوە ئێستا بۆ سێ ئەوە ئەوە نەخۆش 600 سیسیە دەکەنە سێ بەش. 600 سیسیە. بەڵێ، بەڵێ. باشە ئێمە هاتوینەتە ئەم تاقیگەیە خاتونێک لێرەیە سڵاوت دەبێ ماندوو نەبی تۆ هاتووی پلازما ببەخشی. بەلێ. چۆنە هاتووی لە لە ڕێگای بانگەوە یان چۆنە تۆ هاتی خەڵک داوای لێ کردووی چۆنە؟ نەوەڵڵا هەر خۆم حەزم کرد. هەر بە خۆت هاتووی. بەلێ. باشە هەستت چۆنە تۆ ئێستا هاتووی پلازما ببەخشی لەوانەیە ژیانی سێ کەس ڕزگار بکەی لە مردن. وەڵا هەستێکی ئینسانیە مەفروزە هەموو کەس وا بکات. باشە بەڵام هەندێک کەس هەیە هەندێک یانی وەکو جێبیست بووین چاک بۆتەوە دوای ئەوەی کە تووشی کۆرۆنا بووە نایە پلازما بەخش چیان پێ دەڵێ یانی ئەم ڕۆژگارە شتێکی گرنگ نییە تۆ ژیانی کەسێک ڕزگار بکەیت؟ ئەکید زۆر زەرورە بەس ئیدی هەیە دەترسێ هەیە جسمی زەعیفە وا دەزانێ گەر خین بدا لەوانەیە بێتاقەت بێ باشە تۆ ئێستا کە پلازما دەبەخشی کەسێکت دیاری کردووە بیدەیتێ یانیش عەلا باب اللە ئیتر نا واللە قسمەت چۆن بوو بەو شێوەیە؟ کەیفی خۆتیان دەدەنێ باش چێ مهم شەخسەک ئیسفادە بکەن. پەیامت چییە بۆ ئەو کەسانەی چیان پێ دەڵێی تۆ وەکو ئافرەتێک بەم بوێریە هاتووی یانی چیان پێ دەڵێی تۆ؟ واللە خۆزگە هەموویان بێن. خۆزگە هەموویان بێن یانی تۆ حەز دەکەی خوێنت زیاتر بێ خەڵک زیاتر پێ بژیتن واللە خۆزگە بتوانن دووجار لێم وەربگرن ئەمن مەمنون. باشە چەند کەس هاتوون ئافرەت زۆر دێن؟ تقریبا تقریبا سێ کەس هاتینە لە ئافرەت بنبەت ئافرەت سێ ئافرەت بنبەت تێست ئەمە تقریبا تێستەکان دە تێستمان کردیە دە کەس هاتینە تا ئێستا. چەند ڕۆژی پێچووە تا چابوویەوە؟ تقریبا هەفتێک واللە. دە باشە تۆ پێم بڵێ ئێستا خەڵکێک هەیە بەڕاستی حالەتی نەفسی توش بووە یانی لەوانەیە خۆشم یەکێک بووم لەو کەسانە جاری وا هەیە تۆ نزیک دەبیەوە لە کەسێک هەڵگری کۆرۆنایە دەڵێ من تووشی کۆرۆنا بووم چۆنە کۆرۆنا ئەگەر کەسێک هەڵگری کۆرۆنا بێ چی بەسەر دێ؟ بەڕاستی یەکەم ڕۆژ و دووەم ڕۆژ بەس بێتاقەتیە بەس دوایە بەڕاستی دەبێتە لەرز و تا من شخصیان باسی عرازەکانی خۆم دەکەم لەرز و تایە ڕشانەوەشی لەگەلە شەهیەشت نامینێ بەڕاستی باشە توانای هیچت نامینێ تەنانەت ئەمنم دەتوانین نوێژیش بکەم بەڕاستی باشە کەوایە تۆ یانی کۆرۆنا ئەوەندە مەترسیدارە هەموو کەسێک بترسێ یان ترس خراپە بۆی بەرگری لەشمان ترس خراپە خراپە ترس ئەم بەخۆم مامۆستای زانکۆمە ماستەریشم هەیە لە یعنی خوێندوومە مەناعەم خوێندووە ترس زۆر زۆر چۆن خۆت بەهێز کرد؟ بخوا فوضت امری الى الله هەموو شتێکم تەسلیمی خوا کرد. هەبوو شتت دەخوارد؟ چۆن یعنی؟ یعنی ڤیتامینات ڤیتامین بەلێ بەلێ من خۆم برایەکەم دکتۆرە. ڤیتامین سی ڤیتامین دی زنک ڤیتامین دی زنک مەگنیسیۆم. خواردنەکانی تر چی بوو؟ خواردن مەبەست زەنجەفیل زەنجەفیل نا واللە ئەو شتانە من ناتوانم. بە چەند ڕۆژ چارەسەر بووی؟ پێنج ڕۆژ دەکەوی پێنج ڕۆژ بەڕاستی. پاشان ئیتر بەرەو باش بوون. زۆر ئەعتیادی دەبیەوە بەڵێ بەس هەر بێهێزیەکت دەمینێ. بێهێزیەکت دەمینێ باشە. خەڵکێکی زۆر دەبینم کاک سامان لەم شوێنەدا خوێن دەبەخشێ تۆ خوێن دەبەخشی ها ئەمە خوێن دەبەخشێ خوێن دەبەخشی بۆ نەخۆش بەڵێ بۆ نەخۆش یەک بتڵ دەدەی بەڵێ هەموو جار دەی یان هەموو جار شەش مانگ حەوت مانگ جارێک دێم بتڵەکی دەدەم بتڵەکی دەدەم زۆر باشە خەڵکێکی زۆر هاوشێوەی برادەرە دێ یانی بەڕاست ئێمە بەرگەی ئەوە دەگرین ستافمان ئەوەندە زۆرە و خەڵکە دێ خوێن دەدا پلازما دەدا. دەوام لە بەڕێوەبەرایەتی بانکی خوێن 24 سەعاتیە هەموو کات کارمەندەکانمان ئامادەن لێکانە. ڕۆژانەش load ێکی زۆرمان لەسەرە الحمدللە ستافەکانشمان هەمووی ئامادەنە دەوراتیان کردیە professional ن هیچ point ێک لە بانک خوێن دەرناچێ بەبێ فحوسات. دەست خۆش بێ بزانم ئەو دوو برادەرە چی دەکەن لێرە ماندوو نەبن هاتوون خین وەرگرن یان پلازما؟ پلازما وەرگرن لە بەیانیەوە لێکوانێ بەدەستمان ناکەوێ. لە بەیانیەوە لێرە وەستاون بۆ نەخۆشتان هەیە؟ بەڵێ لە ڕزگاری. چی تۆیە چی تۆیە؟ وەڵا کوڕە خارمە. چەندە تەمەنی؟ ماڵی دەشتاوچارە. 84ە. بەڵێ. باشە کەوایە پێویستی بە پلازمایی تۆ یەک یەک کەسن؟ ئا یەک کەسن. کێ دەڵێ پلازمای دەوێ؟ وەڵا تەورا قشتەکانمان نا نا نەچینە لای وی. باشە. نەچینە لای وی. دکتۆری. باشە کەوایە ئێوە هاتوون پلازما وەرگرن. باشە پێم بڵێ یەک دەقە پێم بڵێ کاکە قسەی ئێوە گرینگە بۆ خەڵکێک کە کۆرۆنای گرتووە دواتر چاک بۆتەوە پلازمای هەیە لە ماڵەوە دانیشتووە و نایە پلازما چی پێ دەڵێی تۆ؟ وەڵا با بێتن خۆبەخشانە بداتنەوە خەڵکەکە زۆر ڕاوەستاوە. چی پێ دەڵێی ئێستا کەسێک بێ خزمەکەی تۆ ڕزگار بکات ئەمە لێی مەمنونین هاوکاریمان دەکا خوا خێری خێرێکی گەورە نییە؟ خێرێکی گەورەیە لە بادی بە یەک عەت عیسابە بە یەک عەت عیسابە. تۆ ژیانی کەسێک ڕزگار ژیانی کەسێک لە مردن ڕزگار دەکەی. لە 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 نەخۆشخانەی ڕزگاری خەڵک زۆر پێویستی بە بە پلازمایە؟ ئەرێ واللە. زەحمەتە پلازماتان زۆر زەحمەتە. باشە ئەمان بەڕێزەکان سەر هاوکاریمان دەکەن پێیان دەڵێین. بێگومان بەڵێ. لە ناکاو دێت داوای پلازمای دەکاتن بەڵێ. ئەمە ئیجباری ناکەین بچین ئیلا پلازمامان لۆ پیاکا ئەمە ڕەسیدی خۆمان هەیە دەیدەینێ ئەگەر لۆ خۆی نەفەرەکی بینتەوە. ئێستا ئەوە ئەوە ئەم ئەم نووسراوە دەڵێ پلازمای پێویستە. نەخێر نا داواکاری نەهینایە. با ئەوە تەهینایتمان. ئەخ ئەوە داواکاری نییە. دەچین تەبەڵەکەش دەین. ئەجا فایلەکەی بین ئەگۆ ئەم پلازمای حازر نا ئەو باس فەحسە. ئەو زۆر کەس هەیە بە هەڵە شتەکان لێک داتەوە ئەوە داوا کرا بچی لە باق خوێ خوێ تەڵەبی بینی تەڵەبیەکە هێشتا نەهینایە تەڵەبیەکە با بینی ئەمە تۆ دەبێ بچی کاکە داواکاریەک بینی دەچین ئێستا دەینی باشە باشە تۆ کەسێکت نەخۆشە کۆرۆنای گرتووە بەلێ کێیە؟ دایکمە. تەمەنی چەندە؟ 57 ساڵە. هاتووی بۆ پلازما؟ بەڵێ هاتووم بۆ پلازما. باشە ئێستا تۆ دەست کەوت پلازما؟ بەڵێ دکتۆر پلازمای پێ بەخشیم. پێی بەخشی. بەڵێ. باشە چ دەڵێی ئێستا کەسێک دایکتە پێویستی بە پلازمایە و خەڵکێکیش پلازمای هەیە لە ماڵێ دانیشتووە و نایە پلازماکە ببەخشێت؟ بەڕاستی داوا لە هاوڵاتیان دەکەم ئەوانەی کە چاک بوونەتەوە خێرەکی زۆر لە خێر زۆر زۆر گەورەترە کە بێن خوێن ببەخشن بۆ پلازما خەڵکەکی زۆر زۆر پێویستیان پێ هەیە یەعنی کەسێک لە مردن ڕزگار دەکات. باشە پلازما بە پارە قەرەبوو دەکرێتەوە؟ تۆ ژیانی کەسێک لە مردن ڕزگار بکەیت؟ نا بە پارە قەرەبوو ناکرێتەوە. کەوایە ئەمە دەستکەوتێکی گەورەیە. دەستکەوتێکی زۆر زۆر لە خێر گەورەترە، کەسێک لە مردن ڕزگار دەکات. پێیان بڵێی تکا دەکەم. زۆر تکا دەکەم، زۆر زۆر تکا دەکەم لە هاوڵاتیان ئەوانەی کە چاک بوونەتەوە. بێن بە هانای ئەو نەخۆشانەوە بێن لە مردن ڕزگاریان بکەن. باشە تۆ پلازمای کەسێکت وەرگرتووە ئێستا خۆت بە قەرزاری دەزانی دەڵێی دایکمی ڕزگار کرد لە حاڵەتی. بە تەئکید لە مردن ڕزگاری دەکا بە تەئکید. من پێم خۆش بوو یەکێک لەو کەسانە بام کە ئێستا پلازمام ببەخشیبا و ژیانی چەند کەسێکم ڕزگار کردبا لە مردن، بەڵام لە جیاتی پلازما ئەمڕۆ هاتووم خوێن ببەخشم کە ئەویش بە شێوەیەک لە شێوەکان خزمەتێکی مرۆڤایەتییە. وەزارەتی تەندروستی تکا دەکات لەو هاوڵاتیانەی کە دواتر لە کۆرۆنا ڕزگاریان بووە و پلازمایان هەیە بێن پلازما ببەخشن بەو کەسانەی کە ئێستا پێویستیان بە پلازمایە. بەخشینی پلازما و پێدانی ژیان جارێکی دیکە بەو کەسانەی کە لە لێواری مەرگدان بەهۆی کۆرۆناوە مانایەکی یەکجار گەورە دەبەخشێت هەم لە ڕووی مرۆییەوە هەم لە ڕووی ئاینیەوە. بانکی خوێنی هەولێر و بانکەکانی کوردستان دەرگایان کراوەیە بۆ هەر کەسێک کە ئەم کارە مرۆییە بکات. بە هیواین کەس درێغی نەکات و بێن بە زووترین کات هەوڵ بدەن ژیانی خەڵکێک ڕزگار بکەن. تا باسێکی دیکە و بابەتێکی دیکە هیوای ساغ و سەلامەتی بۆ هەموو لایەک.